لە شاری کەرکوو مەراسیمی تایبەت بە جەژنی گەورەی مەسیحیەکان لە نۆکلێسی شارەکەدا بەڕێوە چوو. مەسیحیەکانی شاری کەرکووک ئاماژە بە بەڕێوەچوونی جەژنی گەوریان دەکەن وەک یەکێک لە بۆنە گرنگەکانیان لە سەراستی کوردستان و عێراق و ناوچەکەش. و ئێمە لە کەرکووک چونکە پێکەوە ژیان هەیە، چونکە خۆشەویستی هەیە، لەبەرەوە ئەم جێژنە ئینشاءاللە خۆشی و کامەرانی ئەبێ بۆ هەمومان. ئومێتمانە ئەیە بۆ ئەم مستەقبەلە مستەقبلێکی خۆش بێ بۆ هەموو دانیشتوانی ئەم ولاتە عێراق. أجواء العيد يعني هالسنة حلوة وتفاعل يعني إسلام ومسيحيين سوا وكلش حلو. أمسال جشن كمان لك شو هواي كيارام دابرة كرت صالانا جشن لدايك بني حزرة مسيح دا كينوا خوازيرين بو صالاني داعتوش أم جشنا بخير وخوشي برايو بشيتو دور لجيا كارينة تويو عيني تاكهي وامن أويا مسيحي أورب وكان من لا ولاتان بقرينو أشتي وارامج لكركوك بطاوي برقرار بيت. إن شاء الله يرجعون اللي بالخارج، إن شاء الله المحبة، إن شاء الله السلام والوئام. فرماندهی پۆلیسی کەرکووکیش سەرکەوتنی پلانی ئەمنی جەژنەکەی ڕاگەیاند کە تەواوی کلێساکانی شارەکەیان لەو بۆنەیەدا پاراستووە. ئێمە هەموو پلانێکمان دروست بەبەر بۆیکەوە ئارامی ئەم بۆنە و خۆشیە لە کەرکووک و هەموو شوێنەکانی دەوروبەری کەرکووک بارامی بەڕێوە بچێت و کەرکووک شارێکی ئارامە پێکەوە ژیانە بە کورد و عەرەب و تورکمان و هەموو برا مەسیحەکان بە هەموو تایفەکانەوە و چەپکە گوڵی ڕەنگاوڕەنگی مام جەلال بەێمەوە دیارە کە ئێمە ئەمانەوێ ئەم شارە بەو چەپکە گوڵەوە گەورە بکەین و خۆشەویستیەکەی لە باوەش هەموو لایەکدا بێت. مەسیحیەکانی کەرکووک خۆشحاڵ بوون بە بەڕێوەچوونی مەراسیمی تایبەت بە جەژنی گەوریان لە شارەکە و هیواخواز بوون کە ئاسایش و ئارامی بەرقەرار بێت و مەسیحی ئاوارە بۆکانی کەرکووک بۆ زێدی خۆیان بگەڕێنەوە. عومەر غەریب، کورسات نیوز، کەرکووک.